بەناوی خی بەخشندەی میهرەبان سلااو لە بینەرانی کەناڵی ئاسمانی پەیام خۆشحاڵم لە مەودای ئەمڕۆمانە بە ئێوەی بەڕێز و خۆشەویست گەشتینەوە. هەوڵ دەدەین لەم بەرنمەیەدا بە شێوەیەکی معریفی قسە لەسەر حتمێتی مێژوو بکەین یاخود کورد و حتمێتی مێژوو یا ئەو ڕووداوانەی لە ناوچەکانی کوردستان ناڕۆیان. ئێمە لە ڕابردوودا دەیان شۆرش و ڕاپەڕینمان هەبووە، ڕووداوی گەورە هەبووە، هەموان لە چوارچێویکی دیاریکراوە فۆرمە لەبوون. دەپرسین ئایام ڕووداوانەی مێژوی کورد کۆتاییان پێهاتووە؟ ئایا ئەگەر دەستە بژێرەکان یاخود ئەوانەی ناو نخبەی کۆمەلگان قسە لەسەر ڕووداوەکانی ڕابردی کوردستان بکەن، هەمان ئەو ڕووداوانەی لە ڕابردووە ڕوویانداوە لەگەڵ ئێستا بەراوردی دەکەن یاخود قۆناغێکی دابڕاوە لە ئێستا. دەپرسین ئایا بۆچی ڕۆژهەڵاتی ناوەڕاست بە شێوەیەکی گشتی شوێنی ململانێ و بەریەککەوتنەکانە، بە تایبەتی ئەگەر نمونونەکانی عێراق و ئێران و تورکیا و سووریا وەربگرین کە ئەوانیش کوردیان تێدایە. ئایا بۆ خۆی کورد خاوەنی گوتارێکە کە توانی بێتی دوێنێ و ئەمڕۆ بەیەکەوە بەستێتەوە؟ ئایا ئەوەی ئەمڕۆ خەڵک بۆ نان و ژیان داوای ئەکات هەمان ڕووداوەکانی پێشووەکە لەسەر نکولیکردنی سیاسی و چەوسانەوەی نەتەوەیی بووە؟ هەوڵ دەدەین لە بەرنامەی مەودای ئەمڕۆماندا قسە لەسەر ئەم تەور و باسانە بکەین بە میوانداری هەریەک لە بەڕێزان کاک جەبار میرزا ڕۆستەمی سکرتێری پارتی نەتەوەیی کوردستان، مامۆسا کامەران بابانزادە توێژەر لە مێژووی هاوچەرخی کورد. سوپاسانەکەم بۆ ڕەخساننی ئەم دەرفەتە تاوکو و گفتوگویکی معریفی لەسەر بەشێک لە لاپەڕەکانی مێژووی کورد و بەستنەوەی بە قۆناغی ئەمڕۆوە بکەین. مامۆسا کامەران زۆر جار مێژوو نووسەکان یا بەشێک لەوانەیە کە قسە لەسەر ڕەهەندە گرنگەکانی ناو مێژووی کوردەکەن زاراوەیەک بەکارێن بە ناوی حتمێتی مێژووی یاخود کورد و حتمێتی مێژووی ئەوەی کە چۆن بڵێ کورد یا مەحکوومە بە کۆمەڵی ڕووداوی مێژووی ئەبێ هەر لە ڕێیاتی و ڕووبدا. ئایا ئەمە ئێوەکو پسپۆڕێکی بواری مێژوو حتمێتی مێژووی چۆن شیەکەنەوە چۆن شرۆڤەیەکەن بۆ بینەران؟ ئایا حتمێتی مێژووی بۆ خۆی زاراوەیەکە یاخود جملە و دەربڕینێکە ئەساسێکی هەیە یاخود ئەمە دەربڕینی کۆمەڵی نووسەرە و وەکو نووسینەکە لە چوارچەوەی نووسین و لە چوارچەوەی گوتارەکانی خۆیان بەکارهێنێت؟ بەناوی خۆی گەورە میرەبان، یارە مۆزوی حتمێتی مێژووی بابەتێکی گرنگە بە تایبەتیوانی کە بایەخ بە فەلسەفەی مێژوو دەدەن زۆرتر ئەم زاراوەیان شی کردوێتەوە. بەس ئێمە بە شێوەیەکی تر دەتوانین بڵێن زۆر ئاسانی دەکەینەوە لە بەردەم جۆگرانی ئەم پرۆگرامی مەودا، ئەویش بەوەی ئەگەر حتمێتی مێژووی بریتی بە لە مەحکومبوونی ڕووداوەکانی ئێستا و ئایندا بە نەزەریاتێک بە چوارچێوەیە کە لە ڕابردوودا ڕووی داوە ئەگەر ئاوای شی بکەینەوە. بە تاکید حتمێتی مێژووی وجودێکی تەواوی هەیە، هەر بۆ نمونەیان ئێمە لە ڕابردوودا هیچ ئیمپراتۆرەتێک و دەسەڵاتدارێک نێت تا سەرما بێتەوە، یانی تەمەنی چەند بوو بێ کۆتایی پێهاتووە کە واتە هەموو دەسەڵاتدارێک لە ناوچەکەدا دەسەڵاتدارە سیستەمی بەڕێوەبردنە ڕۆژێک کۆتایی پێدێ وەکو چۆن لە بیداتی دەستی پێکردووە، وەکو ئەم نەزەری ابن خەلدونی کە لە خۆنا حتمێتە کۆتایی پێدێ دەگات ئەم خۆناغانەی خۆی دەبینێ بەدیوێچکە، یانی حتمێتی تری تاریخی ملکەز بێ بۆ کۆمەڵێک شیکاری سیاسی بۆ نمونە لە دروستبوونی دەوڵەتی عێراقەوە، لە دروستبوونی دەوڵەتی ئێرانەوە، سووریاوە، تورکیاوە، لە دوای شەڕی یەکەمی جیهانی، لە چوارچێوەی ئەم پێکاتە سیاسی کە ئەم حدودەی کە ئێستا هەیەتی دەبینین وەکو حتمێتێکی تاریخی لە ڕابردوودا هەموو زلهێزەکان سەر ڕای ناکۆچیەکانیان لە شەڕی دووەمی جیهانی لە سەردەمی شەڕی ساری ئێستا ناکۆچیەکانن، بەڵام لەسەرەوە متفقن کە چوارچێوەی یەکپارچەیی خاچی ئەم وڵاتانە بەپارێزن. ئەمە وای کردووە بەردەوامی شۆڕشەکانی کورد لە بینی تەنسیقێکی ئەمنی و تەنسیقێکی ئابووری و خۆپاراستن لە خواست و دەستکەوتە نەتەوەیی و سیاسیەکانی دەتوانم بڵام قەزەی کوردی جیری خواردەوە. بە دیوێچکە بابەت شی بکەمەوە، گفتوگۆی بینی بێرسیکۆکس و ویلسن لە کۆنگری قاهیرە 1991 دەربارەی بۆ پشتتان لە شەخ مەحمودی کرد لە 1990 زۆر بەڕوونی دەڵێ دەرێ ئێمە وەکو دەستکەوتێکی یان وەکو مامەڵەیەکی ئەمنی ئەو دەرفەتەمان پێدا نەک وەکو شتێکی استراتیجی بەوەی قوارەیەک دروستکەین و وە لە عێراقێک کە بەتەمەن دروستیکەین جیایکەینەوە. لەوانە ئێمە بۆ شەڕی داعشی ڕاست بێ مەزەران هەموو دنیا پشتیوانی لە هەرێمی کوردستان ڕووداوەکانی سەدەی 20 جار ئەمە دەستکەوتێکی
امنی بو نک بابلین خواسته چی امنی بو نخواسته چی سیاسی لسال 1974 دبینین امریکا و روش آوا و ایران همو هات نصر خد بو پشتیبانی لشور چی کرد بلام دواتر رکود که اما ململانه چی امنی بو لبینی چی تصوفیاد و لبینی روش آوا دا وات اما ببردوامی لسوار چی و ام حتمیت دا در جین که واتا قضی کردی همو کات یک محکومه بوی که خوی چنده و شیار و معامله دکا خوی چنده یک ریزا خوی چنده مؤسساتیا خوی چنده حکمرانتی چی تندرست دکا که انتیمای هاولاتی کان بو امشور شو سر کرده و راپرین انا ریگ دخه ولا همان کادش دا کاریګری اقلیم یکان کاریګری اقلیم یکان کاریګری زور گور یعنی لسر بله ما سا کامرا کاریګری دولی یکان کوات ام سه کاریګری ام یتاوی کی ولا مکه بو تا رجای صدای بیستم ام سه کاریګری وکو حتمیت چی می جوی به بردوامی ام محکوم به هر سه چان پیکوا و یچان بتنی نی توانی و تزاوز بله من ام یتاوی کین بو ای حتمیت می جویش کومل رگزی اخر رهندی هی ولن رهندی فکری سیاسی می جوی بو یعنی هر یک لو انا ایشی کلنا و رودا و کانو بردوام دوباره بو میراتی کی تاریخی اما همیان پیوتی حتمیت می جوی اخر هر زیاتر بو رهند سیاسی و سربازی و چون الله او روداوانی که روزانه یا لکات جوازکان اروان دا وبکار دین لري لدیدی ترکو همو پارت سیاسی چې ترکیا اما حتمیت یې کان و رؤیا شي فکری زی جیره ک قضیه کوردی له کوردستان ترکیا ولا بشکان تری کوردستان بشکل امنی قومیتی او که وته هر ما مضی چې کله قل پارتی چې کوردستان بود جایتی کړنی او ولاتی که او کوردستان او بشی کوردستان کې کوردستانی پیول کندراوه د بینین امه کار د توان بلم زوره کله د سکوتی چې امنی یان وکو کارت چې فشار یان بکو حالت چې وقتی بلم 2000 نه به ته حالت چې استراتیجی بو چې 2000 سر بخوی کړل هر بشی چې کوردستان زیانی هه بو حکومت رانی همو او بشانی کې کوردستان به سر د بشکراو امر رؤیا ک لا همو نه توکان کې کوردستان بشی کې لیان امه او رؤیا چې فکری زیجیر بو کورچون تزاوزی او د ک تاکید او پیوستی با دراسه ورته زو سپاس ما وسه کامران کاګ جبر اگر او حتمیتی می جوې اما وکو او کوتوان جبر یاخد ما کورد محکومه وای کله رابردوی یا لنو می جوې کومل شد رویا او دوباره رویدا او دوباره بو ته چاوروانیش دکره اگر اما بلین اما فورما فراوانه کی بو روزلاتی ناو راس به کار بینین ایا امر دوانی لروزلاتی ناو راس تا یعنی همیشه يعني چون لای محکومه روزراتینا و راز و بارگاوی به کومله ململانی سیاسی و بریا کوتن و هر وها به تایبت عراق و ایران و سوریه و ترکیه ایا امانه اخرین نو رهند فکری کانه و خو نو یان بو بکری به تایبت بو کورد و کورسانی بول نو امانه که او غلطانه به شکل کې شو گیرو گرفتگانین تیانه همیشه کورد وجودی هي تیانه بنای خوای ګورو مهربان سپاس به برنامه کته خیراتنی جنای ما وسه کامرانک البته بابته کومله ګرهاندو کومله دوری تایبت بخوی هي یعنی رشلاتینا اورس تنها ناکر لري رهندیک الیا بوارګ لبوارکان شپکینه بلکو اکریم الله کومله بواری گرینګ بتایبتی بواری جیوپولیټیکی تو عین بکینه چقیک بو شکنه همو داخله رشلاتینا اورس بتایبت اساول رابردو اساجریدا حتما رشلاتینا اورس هم لما وکا تاریخ کونه کانج داکا شوینی ململانی څری شهرستان کان بو او زربي زوري پیغمبرکان له روشلاتینا او راستوي کډیارو اشکرایه لیو پیابون او روشلاتینا او راست لانکی مروفایتی لانکی مروفارو رګی کی گرینگی ابوری بو امروش بوتا شوین کی گرینگی بد سنانی وزه بو او ایت بین دکریت کلا زور مودای کی دوری جنروین بتایبتی له دارشنوی جغرافیای سردمی دروزبونی دولتی نتوا لوکاتو گربین سریکین زربی زوری دولت تسنر دولتانی که دروز بو به پی بیروبوچونی زربی زوری نالم مطلقه زربی زوری زانانی بار جیوپولیتیک پیانو او دولتانی که متجانسن او دولتانی که هاو چشنن جا لروی نتویو بی یا لروی دینی کی دیاری کراو بی یا لروی مذهبی کی دیاری کراو بی زیاتر اگری مستقر تریان هی وگه کشی ناو خوش یان هی او پیوند بسلو کی هنگ لده سلاتکان اگر نا کشی که قل لی دروز ناوی اگری پیش کتنو گشه کردن مبارکان و لولاتانا زیاتر اگری هی وگ لولات کفرنتو فر ایدیا و فر دین و فر مذهب بن او نمونی یابان هنرات و سرباری اوی که لشاری جهانی دورا و لدوش موقعی زور گرینگی حیوینا و یابان اسلحه نوی لدرا بلام توان را ام دولتا لبروی دولتا که متجانز بوا توانی زو بیت سرپی خوی نکر او تجاوزی زو او لمودا انسانکان و پیشکوت انسانکان بگره نمونی المانیا شه البته المانیا دو حرب عالمی
دوام کاتک هیتلر رو سربالی که بود به دولت بلام استاج آلمانیا و کو دولتی که پیش کوتی پیش ساز زیر صناعی گور لقلم داری لبرام برده هر همزان جوپولیتیکانه که برارد که علبه پی نظری که برارد کاری هنوان او دولتانی که لروی من باشی گشتی دکم باشی مطلق ناکم زر بیزوری اونو توانه او دولت چوارچه و کیان رسمی سیادیانه که فره نتوانیا فره آینن یا فره مذهبن همیشه کشی قولیان تیا دروز بوا بواری تدخلاتی درویان زیادر بوا دروز بوا با قناعتی منیش با پیخوی نویزدول زانا سیاسکانی که هیا و منیش وکو تیبینیک بوا او هینانی اوان هسکراوکا بتعبتی امپریالیزم عالمی ور و ها او ولات سر او مفهوم جنرال ولات سر دست گورکان دنیا که هات نو سلن لبر اهمیت نا چکل روی آبوری لروی سیاسی لبر تاریخی و من بپی جیوپولیتیک طبعا روسیا دلی دلی زویه بلا من بقناعتی من امرو مفهوم دلی زوی تقریبا لنا ورشلاتی نا ورازا لبوار امنی کی لبوار آبوری کی لبوار امروی کی رنگ داته بو یا اولاتان هات لدروز بوین دولتی نتوی تازه ام دولتانی هم وات ترتیب کرد و که فرنا توابن و پیشتریج امن توانه ناکوکی شریان لبین ده هم و رو هم بلین فرنا مذهب بون امن دولتی که عراق کرد و عرب و ترکمانی تیاه و رو ها شیعه و سنه تیاه همیشه اگری و هیل بروی شیعه و سنه باگراوندی که قولی هزار و اون سالی شریان هی کواتا ببود اتوائین که جبر یعنی اتوائین بلین بشه گلوی که اگر او حتمیتی که باسه کری بار رجالاتی ناوراست بشه که بپی بوچونه کانی برزد به یعنی دیزاین و خریطه که تازه که الان حال با تازه اما لانه لما 100 سالی را بردو از صده یک باز کن که دولتی نتوه بشه که زوری دروز بولن او چکا بشه که یعنی بدستی مرو بخوی و خشتی او دیوار دان را و که پیوتی حتمیتی میجو رجلات سرزمینی بر یک کودو من ملانه کانا بله جا بگمان بله بگمان کمال دولت که دیزاینیم دولتانه آن کردو به آمانش کردو آن با اوی ام دولتانه هم لواز بن همیشه لشار دارن با اوی همیشه آمان هیمنتی سیاسی و آبی خواهم بسرا فرض کن وقت آماز دت تکوین و دیزاین ام دولتانه با آن و استقرار عالمی امن عالمی و کلم بل مقاله سیاسی دا بانگ بلکو با استقرار خوانه وقت ناسقامگیری روشلاتی ناراز لپنا سقامگیری خوان علاوزی شر لپنا و دستگوت نی آبوری اما باید لم جوراگ لورانگ و بروانی نوا جوراگ لفرض کردنی حتمیتی کی دست کردی میجوی حتمیتی کی دست کرد وقت آمان دیزاینه که ام بوی دارش رو بوی رو رویگ جدلی که بردوامی شر و آجام الملالی نوان پیکاتانه که حتمی اما یعنی ناکره تو ترکیه تماشاکی که تک دولتی که سردست و که ما مسای اشارتی پیدا ام لروانگی او لروانگی دولتی سردست امنی دولتی که پیوندی بم جغرافیا سیاسی هوی نوی تقسیم بی بلا ام لروانگی ناسیونالیزمی کردی و لروانگی ناسیونالیزمی ارمنی و پیوایا دولتی که بوشی و تکمه سیاده توکمه که بگرده و با مفهومی مبدع کانی ویستیوالیا که پیانوه سنوری سیاده دولت بوشی و پیروزه اما بوشی و نروانی که واتت بطبیعت حال لسر آینده سیاده دولتی ترکیه لسر شیوه حکمرانی لسر شکلی هم دولتی که مرکزی به فیدرالی به کنفیدرالی به کواتا اما با خویل خویدا حتمیت یک دین تکایو که زیازی دروز ببین اکری بلین اوی که امرو بشه که رو دا پلانی لانه دیان یا 50 سال یا 100 سال بر لیسه بلان امرو هواش هواش آمانجا کنی دسته بره بید بگو من لما وکان رابو شد در کتو خو من آمانجا که او بو انجا هر کاتی که بوارگ بو گشکردنیک بوارگ بو لیهتی گشتنیک بوارگ بو چارسرگ دیتا کایاوا همیشه لدوی اوم ببیش کاتی که چاوران نکره و بونم لطرکیه کاتی که حزب عدالت و تنمیه هات ادعای اوی کرد پروپاگنده اوی کرد که چهارسده که دیموکراسیانه پی به بطابتی وزیری خارجی پیشتری ترکیه احمد داود اغلق که مبدعی که هبو و اعلان شکل پروژه پروبلم زیرو که کشکان ترکیه دکریت هم ناخو هم لدروه صفر بکاته و بکن بپیرو کردنی که معرسه کمالک روشوین که امانه اصلی منطقی خواستی انسانی خواستنی پیش کتن جاسی لروی دینی و انسانی و چی روی منطقی امنی و بی باوسیا کچکی که لکتبی عمق استراتیجیه دیاری که دیبلوماسیت تاریخ اقتصاد اما خوین نوری که وردی هم لروی جیوپولیتیکی و هم لروی میجوی هم لروی کشو بابتکانی کالسنگاند بو نخشرگایی که چهار سریدانه بلام لدوهای اوه عجبه اما پیتوانی ابردو خود روز بو
اما العراق تجربه کونی اهم ملانی نیوان نتو کان مذهب کان کولاتی برو داروخانی کی ابوری سایکولوژی کوملاتی گور بردو یا تجربه ورنگرتین لوی کله پیش هشتا کاند پروژه کبو ک عراق کن عراق کی پیش سازی گور و نمزیک یابان درس کن به مبلغ کی دیاری کراو ک دنیا نیم لري 100 مليارد دولار یا 100 مليارد دولار بو بلهم کاتک عراق کو ته جنگ لګل ایران باګراوندی امش خو چیه باګراوندی امش باګراوندی کی تاریخي بو عراق بو او چار سری کیشي کوردنکا تحتیم بکا لبرامر د خاکی کی دا به ایران دوای پاشګزبونو شر دروزبو دوای پیسی به کوید بو کبداګری کا بو پاره کی دس کی تعویزی وضع اقتصادی بکا تو کاتم مسم لرسیه لاویا کواتم مادم هڅ کاتک دزبو نقشه رگای کی واقعی کچار سر امیزه بو چار سر کنی که شم میجوی کونکان بدوای داسی هاتو بدوای داشر او اجاو هاتو ام نشانه اویا ام حتمیتانه حتمیته کی دسکردن لایان زل هزه گورکان بو دابرجبونو لاواس کدن روشلاتی ناراستا کل انجامی او پرتکو زالبا هم چکی خویتیا ساخکاتو هم لروی سیاسی و مستر به بسیا منځکاین بدز بینو امنی عالمی لروانگی او لا نا استقراری روشلاتینا و راز بدی بینه جا بابتی کوردیش مسئله کوردیش و ما سعی شد که زور بکردی بابتی کوردیش لم چوار چیوانه دا پنگی خوارده بلام خوش بختانه استا گران کارکانی دنیا ام پنگ خواردنو سلبیاتی بسر ناسیونالزمی کردو بسر خودی کردو رزبو جاری که رنگی سلبی بسر امنی عالمی و امنی روشلاتی ناراز و لاتکان روشلات نارازا دروز کردو بای اگری گران کاری لعراده ام حالت تقلیدی و شره و رکار سیاسی و استراتیجی و امنیانی پیشتر جیرانو تبر گرانیان بسر کتایان پیوی سپاس موسا کامران امال نو میجوی کرده دیان شور شورا پرین مانی نوانه لبا کور لراجلان لبا شور لبشی که هندی قناگی راجاوه جاباسی بکین دیان شور شورا پرین مانه بو کل را بردو در بشی که زوری پیوندی با نکولی کردنی نتوی بو یا خود چو سانوی سیاسی و هفدی سانو مبلم نتوی بو اما نبوه او همو شورش گوری اگر نایان بهنین اصلی سیشی گوری ویلیره لن برنامه باسی بکین ایا امانه بو خوین له قناغی کی دیاری کرا و کوتیان پیاده خود استش او روداوانی لسر خاچی کوردانی خود او ولاتانی ک کوردیان تی او لګل د صلات سیاسی کان یانه ام ململانی انا رویا ول فورمی شی کا دیسانه و درک ویته او خو بشانیاتو همان اوانی رابردو بلان فورمکی ګور را و یا خود اوانه کوتای پیاتو استا شوازی ململانی او صراع کان شوازی مدرنتی ول بیرتو لا دست خواهد بود برسر چی گرینگا، بس پیش اوی من لام قصه چی خاله زباری دست پیدا کنم و موضوع دیزاین کردنی اوی مبلین ام خریدی که استال عراق و ایران و روشلاتین و رزدام از راه و بتأکید بدایتی چی حالی هیا و دا کوچی کردنی زل هزا کن لام دیزاین حالا ام پیم وای به بردوامی ام حالت نا آرامی و ام حالت استنا استقرار و ام شرف و رابرینی درس کردوا بد رجای استادی بیستم یعنی دیاره خوی که تیک جیاوازی اتنیان جیاوازی نتوی و مذهبی لولات یک دا نبی تحالتی چی سلبی دن اخو لزور ولاتان هی جیاوازی نتوی و آینی فری نتوی و آینی وجودی هی بلا مبدعی ها ولاتی بون و مبدعی فرض نکرنی ارادی خصلتی نتوی یک بسن نتوی چی ترده بردو خیلی چون رخصاندو که پیکوا زور به تبایی در جین بداخوا من همیشه هم گوتوا داری مثلا عراق دا لعراق دا لقل او دا که دیزاینه چی خراب بو عراق کراوا وزل هسکان لشر یکمی جیهانی ولا پشت ام دیز پارسنی ام دیزاینه ون بدا خوا ایما نتویه چی وشیار واعیش من لقل دانیه که عربا بحكم رانكيه ولا قال شعبكيه وبتشي خو بدر شيء دولتي انا خو مثلا ما زرت دوني هنا زرر يان كردو يعني هل ركوت نامي سعد اباده وتنازل بو ايران لشوت العرب وامهم بكوش داني نوكاني نوكاني للرجع عسكر وسرباز وحرس قوميه خو انا بقدر ما زرر يان لي كردو درس كرني امهم واسات تشكداري وزي شو خرس كرني امهم داها تبو بو بونتوي سردس كعربه خو دي انتواني املا اوداني ناو چکانی خو یاند خرجیب کنه سوالاته چزور پیش کوت فیا مو درست ده بو هنی له ایمه شیان تیک دار تو نن بلم له خوش شیان تیک ده یعنی گرفته کی استا اما بو ترش راسته و بو ایران ج راسته و سوریه راسته اما ام دیزاین خرابه و خر سکرین ده هاتی امولاته له یز لعسكر له امن له چک به بردوامی له اجاوبونده در جای ده به هتا و کو دیزاین ک دو اگر یان دیزاین ک ده به گوره یان
حالتك دروز به مبدأ هاولاتی بون و مواطن زال به بسر ام جیا کاریا کل رشلاتی ناورات زال بونی مبدأ مواطن و هاولاتی بون بو تزاوز کرنی بو ام فریا ام ناکوچیا ام بزحمتی دبینم کورتی کردم پیوله داب راو لو را بردو یا خود یستا نا کورتا کو یستا لبیدات صدی بستمو لبیدات صدی بستمو تاکو یستا شر ام دیزاین هلا دکا ولا صدي تازج ديكا ولا رابردوش دا كردويتي يعني ببردوامي ديكا واتا اميز دا براوي چيت داني بلا ما زارو بشيوازك لشيوازك انصر هلا داتا واتا كردستان اكا بعراق وانا الكابايا ام شر اجراوي تي دانا دبو شر باشي حكم راني دا كلنا خوي دا لتركيا ولا ايران شوا شر زوري سيستمي حكم راني والله تكي خوي دا كرد بلا يستاد بدو شر بكا بها قد يستاد 2091 كو كل دو شرامكا شرك بو سيستمي حكم راني خراب شرك بو نتاوي سردستك ظلمي ليدكا كواته ايما يستا لبردم برداشي دوم الملاني زوزور قورداين واتاو كو بشيك بين العراق هردو شروم الملاني كان من بودا مين يتوا بويا باب همو كرد بعام بلين يعني همو يعني اتوايم بلين تشونيكا همو روداوا كان لبرو ديزاينكا وتشونيكا حالتك يستا كرد لسوريا همان قرفتا لقل حكمراني لسوريا راست يستا نرمية جيتي دايو بهوي او وكبيان وابوا ام خيطيكي هانا لقل حكمتي السوريا نرخ نبسيا ننبوي او وكا تورشار لايشي نيارا وهيد زمانتي جينا ودولتينيا بلام دوازار اگر تود لدوانا كاني ام دوايا بشار لسد حكمتي السوريا دبيني بيتوا تركيا هاتوا زبيتش الرخصاندوا او جمليا تركيا هاتوا زبيتش الرخصاندوا بمزايقي كرد لقانزازي حكومتي السوري ام غرور بوتو در من يشتي خاش السوري ام ديو ديو بقرمو وخاش السوري نابي پرد كريا واتا ازايتي كي خويني ام لركانا وقراوة وصل همان نبرتا ناسيوناليست عربي كي قديم بلا سباس كاك جبار طبعا لرابردو كوت مع شور شور رابرين كان بشي كي شور شور شي كي رابرين بور نكولي سياسي ويانا تو يانا ناسيونالي برجي كي ناسيوناليزم اني ببراكرو بلام استا نانو جيان دا واكريت بشي كي زوري بيوندي بجيان و بخوش گوزراني و اي اكري امانه هم متربن بيكو اتوانين بلين لبرگم يجو يكا بلام قناغ جوازا كان خويانا گورن ياخد امانه دو سردمي دا براون ليكتر ناو بري ورگم دو ناو برك ولام برو بین رانی برای زخوش ویز ناو برای کی کل ورد گرین و دا گرین ولات دوباره سلاو کاک جبر بر لناو برای که اپسیارم کرد ایر رو داوکانی امرو لگر را بردوها امرو گزران و نان و جیانا دوینش سیاست و ناسیونالیزم و نتوا ام دوانه دا براون لیکتری یا خود تاوکری یکترین با قناغ میجوی کن بیگمان لیست سردم اقدام رودانه دا براونین لجستی کرد لجستی روحی ناسیونالیزمی کردی بو کاتر حتمیه تکیه دوباره لیر اما اگر برای خون بله مگر اصلا کشی دست کرد به هر حتمیه تکا لبروی تاسا کرد لقناغی رزگار نشتیمانیه راست ل بشی عراق دا کرد توانیتی لروی دستوریه و سلمادن یک بو سیستمی فدرالی خوی وجودی نتوی خوی زمان و نتو امریکا قناغی لقناغ کان ناسیونالیزمی کردی آمانزی بو بشه که بدی هاتوا بلام هشتا حالتی که دنیای سیاسی نیه لعراق دا که ام دوخا چلا تعدیل دستوری مستقبل چلا شرک دا لیه گران کاری لعراق دا بی امه الله وشتو کرد دایما مترسی لیو موضوعی که واتا دایما کرد لعراقش که باشین پیشکوتی ترین حالتی هی لروی سیاسی و لروی دستوری و هشتا مترسی و هی دوباره ام بابلین پرچکردار سلبی که کلی ترسی بگرته و کل بگرته و نقطه پیش او پیش کوتنا بوی همیشه خمیگ لناخی کرد لناخو تاکی کرد هی که خمی نشتیمان و خمی نتو و خمی پاراستنی وجودی نتو و خمی امنی خوی خمی تکوینی خوی خمی بدهینانی آمانجکانی که خوی لدروز بوین دولتی که سر بخوی پیش کوتو داده بینتو اما هر هی لتک او بردوام لها وکو مروف تو موکو کرد بس وکو مروف کله ناو دولتیک لچوارچوی کی اداری د درجیت سیستم سیاسي ک سیستم عبوري ک سیستم کوملاتي ک کاریګری لسر تاکه هر وه اصلو کی تاکش کاریګری لسر پیشکوتنو ګه شکردنی کوملګه هه لیر د ام عقلته چونه اسم عقلته چونه چون ما مال قلب جیو خلک دکات بیګومان اگر دولتیک ډیزاین کی بو شو بیت دیان سالا لشر مذهبي ولا شر نتوي ولا شر دولتي ولا شر نو دولتي ولا شر ناخو ولا شر نيان حزب كان ولا شر قشن بدا صلاة واروها كل بيته ولا انجامي او مشران دا اوريكي داتا بي بيشكوت نيك نبي بنيتك نبي كا
گندلش بال وسر کمال گذاپ چشی بیگمان کاریگری آبوری سایکولوژی دست خلق دوی کارت لیر داخل دیگلوی که خلی خمی بونو پاراست نتو گش نبا آمادی نتو کار لیر دا خمی جانو خمی بجیوی خوی مال من دالو آماده کنی خود کاریگری او زنجیره جاب بکو ولانو پسیاره کارت دو حالتی هم ام دو بابت پیوندیم بیکوهه هم بابت کش پیوندی بر عبور دوی بابتی که دانم را ولا رودا میجو کانی رابر دو چکه ملین اگر وکما مثلا اماجه پیدا وک فرزیات باز کین اگر عربی عراق عربی شیعه بون من هر سیستم ولایت کان اگر ولایتی شهر زویری جاران که کردستان اسا بابلین اگر هر اما دولت یک باب خو دولت پیما بیسا لوانی لروی کوملاتی ول روسیا سی ول روی امنی و بول رب جی خلکوا پیشکوتنی کی باشی به خو ببینی او کو فرزیات واروها کردانوی شی لیکوتی شی ام دولت لیکوتی او استقرار بسر امن اقلیمی و امن عالمی لیکوتی لسر قشکردنی وزل آسی عالم دا لیکوتنی آبوری لسر آبوری جیهان دا لیکوتی بو لان ایجابی کانی بازرگانی جیهانی اما لان باشتر بوهای کوات دوباره امرو داوان ایسار رو دادن اوی چی پیوندی بربجوی تاکا و اوی چی پیوندی با بابلین دو خانتوی سیاسی که هر میان گریدراوی یکترین هر امان لجه رنگدانو تأثیری رابردون و هم خوشیان کردانوان لسر استای خوانو آینده خوانده های اماش لنقصی براسی سی حالات دوباره بکم یک حالا به حالا دیزاینی اما نک با یعنی بابلین دسته که انقص اوی کردو نک بابلین بشه یکی صدفه اما درست بوا یعن هندگ لبیر منده کن پیانوی دارشتینی دولت کان بمشی وازه بو او بو خلق روشلاتی ناراست بابلین بواری بیکوژیانو چمکی حوالاتی بون چمکی ریزگرتن لاینن تو کان فیربن هنک بیرمن پیان وای بو او خلق روشلاتی ناراست بل اخص اسلام مسلمان بابلین لذهن و لعقل یاندا قشه بواري قشب كاكا بيلن بواري معملي إنساني واتب واتماشا داري ديني خويبكا معملي شرنجيزي معملي فتوحاد لقل دنيانكا بوي أمان فيري هاولاتي بونو فيري هما هنجيو بيكا وجيان بلا أما بلا من دوبار قناعتي خوم ويا بلا مراي الزورينان ويا نخير أما لپشت ام هیلانه ماسونیتی که هبو امپریالیزمی که هبو یا هیزی که کاریگر هبو پیوه ناسخام گیری که واتا اما با چی لطوانیم بلین امید دینت آراوا دو بابتی که براسی حزکم قصیل سر کم یک آیا وکو پرسیارت کرد کرد بشی کلم بارده خواه من پیما به کرد کارکتری کرد کارکتری که زور زور فعاله چونکه اگر کارکتری کرد نبید چالاکی کارکتری کرد نبید من الان فعالترین لچو او چو دلتا اگر کارکتری کرد نبید اصلا ململانی و بابلین جدل سیاسی و آبری استراتیجی کرو ناده واتا اصلا کشه کرو ناده کرد نه کرد یک که لکارکتره هر اگر اینگه کان که حرب عالمی کم و دوم و ایستاش بطابتی اسامن هزه کم کرد کارکتری که زور فعاله لا دوباره دارش نویا هر بویا وکو پرچکرداری که وهمی پرچکرداری که ظلمنی هر یک لدولتی ترکیه و ایران و عراق و سوریا خریک ریو رسمی کن خریک ممارسه کن بو اوی ریگری لدروز بونی و دیزاین تازه بکن که لسه حسابی جغرافیای اوانو لقازانجی کرده بکاتا سی خالکی که باسم کرد بچی اما توانین زمانت یک دلنیای یک بو گلانی روشلاتی ناراز بکرد فارس و عرب و دنیا پیابه یک یان ابی او دیزاین گرانکاری بسر بیت بتوازن یان عقلتک بمعملي مواطنة لقل همو بيكات زيازة ون اين زيازة كامكا يان ابيت ريكوتنيك لنيانتو بإشرافيني ودولتي ريكوتنيك فورميكي كونفدراسيونيك بيت اراوكا آمانج لي سقامگيري وقشكردني آبوري و سقامگيري امني ناخوي وقليمي ونودولتي بي اما اميد ديك دورزي بيكال سالكاني آيندا روشلاتی ناراض به سر ریسکی گشکردنی بله سپاس کاک جبر ما اوسا کامران لبشه کی ولا مکانی کاک جبر لوانه یکی لطورکانی باسه که منی شوا یعنی سابین این روداوکان لشوین یک بنان و جیان لشوین لسر قضینا تو ناسیونالیزم و پاکتاوی رگزی و گورینی دیموگرافیای لوانه لولاتی کیو عراق کرد و عراق مسئله شرع دستور و شرع استحقاق و مسئله بنما و ماده قانونی کان بیت ای امانه اکری بلین همویان دواجار ابن اجنده یا خود
فۆرمێکی گشتیان هەیە و یا مەرجەعێکیان هەیە هەموو ئەمانەی لەژێر خۆیان کۆکردێتەوە یاخود ئەمانە بە شێوەیەکی دوورلەیەک هەریەکە و باڕاستەیەکا بۆ خۆیان ڕوات. عبارەتی ئەخیری لە ڕاستیەوە نزیک بێ. ڕاستە تۆ هەوو معاناتێکت هەیە هاو سۆزیەکت هەیە توزێری تۆڕە کۆمەڵایەتیەکان بکە قەزگەی سووریا کوردستانی ڕۆژاوە هاو سۆزێکی گەورەی لە بەشەکانی تری کوردستان دروست کردووە، بەڵام ئەمە نەبووتە مەرزعێتێکی سیاسییان با بڵین نەبووتە فراکس وەکو ئیدارە سوێنێکی سیاسی بەدیوێک بەڵامەوە قەزیە منێ وەکو قەزیە ئێمە دەبێت ئاگاداری ئەوەی بینیانی زۆر زار زۆر زار زۆرترین کەس ئەوانەی کە هاوسۆزی دەردەبڕن بۆ قەزی ڕۆژئاوا لە چین و توێژە بێدەسەڵاتەکانی کوردستانی باشوورن ئەگەداری ئەوەی بە و زۆر زار هاوسۆزی لە چینی خوارەوەی نەک لە چینی سەرەوە یعنی بەدیوێک کە پارتە سیاسی دەسەڵاتدارەکان لە ڕێمی کوردستان بە هیچ با بڵێن بە تەنگەوە چوونێکی جددییان هەنگاوێکی جددی نیە بۆ قەزێک لە ڕۆژئاوادا ڕوودەدا ئەگەداری ئەوەی بین واتە بە دیوە سیاسیەکەی کارکتەر سیاسیەکەی بە شێوەیەک لە شێوەکان لێکدا بڕاوە بەڵام بە شێوە هاوسۆزیە هاونەتەوەیەکەی بە تەکییت هەتاکو ێستاش گەرم و گوڕە لە بینی هاوزمان و هاونەتەوەکان کە میلەتی کوردە ئەمەگەر ڕەهەندە فکریەکەی پێڵەهەندەفکریەکەیگرێتە قاڵ بە فکرێ گەورە فراوانەکەوە کە ئێمە وەکو مەرجەعێکی فکری لە هەموو ئەمانە بڕوانیاییان با تۆزێک سادەی کەمەیانی ئەتوانی بڵێن ئەمە هەمویانێکی جۆگەلەیەکە و ئەڕژێتە دەریای فکرەوە بۆ فکری سیاسی کوردی لە 1970ەوە هاوسۆزیەک لە شەقامی عەرەبی هەیە بۆ قەزەی فەلەستین بەس دەبەرەوەی ئەم هاوسۆزیە نەبووتە هەنگاوی ئەمەری لەلایەن حکومڕانانی ئەو وڵاتەوە دەبین قەزەی فەلەستینی هەر بەرەو داوە دەگەڕێتەوە و ئیسرائیل ڕۆژ بە ڕۆژ بەهێزتر دەبێ و فشاری عەرەبیش ڕۆژ بە ڕۆژ لە پاشە قشەدایە کەواتە ئەوەی کە گرینگە لێرەدا فشار دروستکە لە هەموو وڵاتەکان حکومڕانە هاوسۆزی هاوسۆزیە یعنی ئەمە پێم وانە ئەو هاوسۆزی کە لە عالەمی عەرەبی هەیە بۆ قەزەی فەلەستین زۆر گەرم و گوڕە بەڵام ئەو بە تەنگ و چوونە لە حکومڕانەکان هەیە زۆر سارد و سەرە خەریکە ئەم حالەتە لە کوردستان و بەشەکانی کوردستانیشدا دروست بەیانی هاوسۆزێکی شەقام هەیە بەڵام لە هەمان کات بە تەنگەوە چوونی حکومڕان و دەسەڵاتدار و پارتە سیاسیەکان نیە لە هەرێمی کوردستاندا بە شێوەی کردایی یعنی من ئەمەو یەک شتی پێ بڵێم ئاوەسا کامەرانی ئای بۆ بینەرانیش ئەمشێ ئەمە لەم بەرنامانە لە کۆتاییەکەی ئەچینەوە سەر پرسارێکی کلاسیکی یا زۆر تەقلیدیە کرێ یعنی ئەوتری ئایا کورد چی بکە ئایا کورد خۆی ڕێکخست و ئایا هۆشیاری هەیە هۆشمەندە وریایە بە ئاگایە بێدارە بەرامبەر بەم هەموو نارە جیاوازەی هەیەی و هەریەکە و لەلایەکەوە پاساوێک و کێشەیەکی بۆ دروستکراوە کە ئالوودە کراوە یا کوردی پێ بارگاوی کرا و وەکو کاکجەبار هێمای بۆ کرد کورد کارکتەرێکی گرنگە لە منتیقەکە ئایا کورد بۆ خۆی بە ئاگایە بەرامبەر ئەوە یاخود ئەو ماڵ شێواوی و ماڵ ماڵێنە و جیاوازی کە هەر هەی بووە وەکو دەردە کورد کە هەندێک لە مێژوو نووسەکان پێڵێن دەردە کورد هەر بەردەوام و ماوەتەوە دەری پێش هەموو شتێک کورت کارکتەرە وە کەرەستەی باشی لە بەردەستایە بەڵام گرفتی ئەمە لە تەوزیفی ئەو کارتانەیە کە لە بەردەستیدایانی کورد لە بەکارهێنانی ئەو کارتانی کە لە بەردەستیدایە و کەرەستەی کە لە بەردەستیدایە بەتوانانیە لەم ڕۆژانە نووسینی یەکێک لە توێژەرە دیارەکانم خوێندەوە کە پێم وایە زۆر چاودێرە بەسەر دۆخی کوردستانەوە بەس ئەوەی کرد لە کوردستانی ڕۆژئاوا کە ئێستا لە پاشە قشەداین بەشێکی هۆکاری ئەوەیە کە کوردستانی ڕۆژئاوا نەبوو بە چوارچێوەیەکی مستەعمەراواتە کۆمەڵێک بەرژەوەندی ئابووری ڕۆژئاوا لەوێ جێژیر بێ بۆی داکۆچی کردن لە بەرژەوەندیەکانی دوازار حالەتە سربەخۆیەکە بپارێزرێت یعنی با بزانین ئێمە تەنها بە ئاواز و سرود تەنها بە من ناتوانین تەنسیق بکەین لەگەڵ دنیای دەرەوەدا دنیای دەرەوە پێویستی بە زۆرێک لە مقاڵەیە واتە تۆ ئەگەر بپارێزێ و هاوکاریت بکە کە زۆر پێویستە بۆ پاراستنی ئێمە ئێمە بەرامبەر بەمە چی بۆ دەکەین واتە هیچ وڵاتێک وەکو ئینسانیەت وەکو هاوسۆزیەک و بە خەمەوە بوو نایە خەمی تۆ لە ئەستەوە بگری ئەگەر بەرژەوەندیەکی نەبێ واتە میلەتی کورد پێش هەموو شتێک با بڵێن دەبێت بیر لەوە بکاتەوە کە ئەوەی کە پێشکەشی دەکەن و پێویستی پێیەتی لە بەرامبەردا ئەم چ پێشکەشی وان دەکە ئێمە تاکو ئێستا نەهاتوێتڵی سەردەمیانەی دیبلۆماسی پێ بەتەکیید مەسەرن بۆ نموە ئێمە قسەرە سەر نەوت دەکەین لە هەرێمی کوردستاندا بفعلی یانی ئەگەر بێت و لەگەڵ عێراقیشدا ڕێککەوێ عێراقەکە تاکو ئێستا ناشەقام گیرە هەمان بە سەعری هەرزان ئەم نەوەتەی دەست ناکەوێت کە لە هەرێمی کوردستاندا ئایا ئەگەر بێت و هەرێمی کوردستان زیاتر مەلکەتی عێراق بێ ئایا ئەو لە نەوتی هەرێمی کوردستان مەحروم دەبێ یان نا یعنی ئەمانە هەموو کۆمەڵێک معادلەی اقتصادین من پێم وایە ئەو معادلەی اقتصادیانەوە دەستە چوارچێوەی مامەڵەی سیاسی لە هەرێمی کوردستاندا بۆیە تۆ گوتی تێبینیت کردوێ مەسەرن بۆ نمونە بەشێک لە پارتە شیعەکان لە عێراقدا لەوەتی هەند دروژمی دش بە ئەمریکا و چوونە دەرەوە بەڵام دەبینین ئەمریکا نەکەسیانی کوشت و نەکەسیانی قەتڵ و عام کرد کەواتە دەبێت بگەین بە ئەو نەتیجەی ڕۆژئاوە زۆر زەر مامەڵە لەگەڵ دروشم ناکات تۆ بڵێ من هاوپەیمانم هێندەی مامەڵە لەگەڵ ئەم تەنسیق و مقایەڵە ئابووری و ئەمنیە دەکا کە پێویستی بەتۆ هەر بە دیوێکی ترە مامەڵە لەگەڵ دیفاکتۆگە ئەمری واقیعاکە سپاس
ماوسا کامران کاک جبار همان پرسیاری ماوسا کامران بو بەڕێزی شتۆک و سکرتێری پارتێکی سیاسی نەتەوەیی ئەو پرسیارە تەقلیدیە کە ئەکرێ هەموو جارە لە بەرنامەکانەوە لە مەحفەلە گشتیەکانە زۆر جار ئەکرێ کورد بۆ خۆی چی کروە لەناو ئەم هەموو تێگرژان و ئاڵۆزی و بەریە کەوتن و هێنان و برن و سیناریۆ جیاوازانەی کە بەرامبەری ئەکرێ لەژێر ناوی قانونە لەژێر ناوی نەتەوە لەژێر ناوی ئەمنی قەومیە لەژێر ناوی دەستگرتن بە ئیقتسادە و برسیکردنە یعنی دنیایەک کێشە و گرفتیە کورد بۆ خۆی چی کردەوە ئێمە بواقعی بینیانی لەوانەیە کورد زۆر دەستکراوە نەبێت لە بەگەرخستنی کەرستانی کە پێڵێن کەرەستەی گوشار گوشاری دیبلۆماسی گوشاری نێودەوڵەتی سروشتی گوشارەکان بۆ خۆیان جیاوازن بامەیەک نمونە بێ نێو دوای بێنە سەر مەسەلەی کورد تورکیا وەکو دەوڵەتێکی بەهێز کە کۆمەڵێک عقودی گەورەی قلیمی و نێودەوڵەتی هەیە بۆ خۆی دەوڵەتێک کە لە ڕووی جیپۆلیتیکیشەوە گرینگە ئەمڕۆ بۆ مامەڵەکردن لەگەڵ ئەمریکاەوە لەگەڵ رووسیا کەرەستەیەکی پێ لەگەڵ ئەوروپا ببوورە کەرەستەیەکی پێ کە هیچ پێڵن کەرەستەی کۆچبەرەکان ئەم پێی وایە ئەگەر هەموو جار ڕشەکەی پێکە کەرەستەیەکی پێوەکو کارتێکی فشاری پێیە تورکیا پێێتی هەمان ئەو هاوڵاتی کە کردوێتی بە کەرەستەی فشار لەسەر ئەوروپیەکان سوورین بەڵام دەوڵەتی سووریا ئەم کەرەستەی پێ نییە دەوڵەتی سوریام کرد یعنی سروشتەکان جیاوازن مەوقعی لاوازی سووریا لەو دۆخە بەتایبەت ئەگەر کورد بێنی و کومە مەسای شارەتی پێدا کورد باش لە ڕۆژ ڕۆژاوە تەماشاکەین جارە خۆی شەڕی ئەوەیە چۆن پێگەی چۆن ئەمریکی واقع ئەوە قۆناغیەکەم دروستکە چۆن مزداقێتێک دروستکە کە ئەمریکەکان مامەڵی ئیل لەگەڵ بکەن شەڕی ئاخیر کە زۆر کەس پێی وایە کورد هەنێ خاکی لەدەستدا دۆڕاندی بەڵام بە قەناعەتی من کەرەستەیەکی باشی دەستکەوت ئەم کاتەکەتران بەڵێمە بۆ نەودین بینینەوەتەکانە پارێزین بۆ پێشتر کە لەوێ بوو نەیتوانانی بیپارێزێ مەفومێکی زۆر گرنگگەر لە ڕووی سیاسی و تحلیلی بکەی کەواتە کەرەستەکە لە دەست کوردانیە بە نسبەتێکی کەم نێ بێوکۆی کەرەستەکە لە دەستی دەرەوەدایە کەرەستەیە کە چیمکێکی لە دەستی ئەم سیادەدایە کە تۆسی دەوڵەتەکەی بای ئەوەندە بای ئەوەندە کورد بە قەناعەتی من بۆ نەیتوانی وەکو مامەسا ئاماژەی پێدا بۆ نەیتوانی وەکو خۆی ئەم سروشتی کارێکتەری کە خۆی کارێکتەرێکی باشە لە ڕۆژڵاتی ناوەڕاست و لە مەعادلە دەولی حسابە بکرێ خۆی نەیتوانێ باش تەوزیفی بکە یان نەیتوانێ و کەرەسەی کە بای خۆی کەوەی لە دەستی داوەی کە حەسەی خۆیەتی باش بەکاری نەهێناوە من بەڕای من نەگەڕێتەوە بە دوو هۆکاری زۆر سەرەکی هۆکاری یەکەم بەداخەوە هەر لە ئەگەر مامەسا باشر لە تاریخ شارەزایە هەر لە مێژوو میلنشینەکانە تاریخی تازە بازەکەمە تا ئێستاش یەکێتیەکی استراتیژی نێوان کوردان نەبووە یعنی بە مەفهومی ئێستا کە لە یەکێتێکی نەتەوەی نەبووە کە بێ ئەم یەکێتی نەتەوە لەسەرەوە استراتیژیەک دابڕێژێ تەزیع ئەدوار بکە بابەت لە زوم نیەوە نەخشە ڕێگایەک بۆ چۆنەتی مامەڵەکردنی کورد لە سووریا لە بەرامبەر مەعادلە ناخۆیی و ئیقلیمی نەودەوڵەتیەکان بکە هەروە بۆ عێراق و بۆ ئێران و بۆ تورکیاش ئێستا نەخشە ڕێگایەکی استراتیژی کوردیانە نییە کە بەرچاوی کورد لە ڕۆژهەڵات ڕۆمکە چۆن مامەڵە لەگەڵ ئێستا هەندێک ڕوودا و ڕوویداوە لە ڕۆژهەڵاتدە زووە هێشتا یعنی بەغرخستنی هەندە کارد لە ئێراندا بۆ کورد هێشتا زووە بەڵام تەماشاکە چونکە لەبارەر چونکە نەخشە ڕێگایەکی استراتیژی نییە کە با بڵێن هەموو کورد بێکەوە بەسێتەوە مەبەسم لێرە خاڵ یەکەم خاڵی لاوازی ئێمە لە خراپ بەکارهێنانی هەم مۆقعی خۆمان و کارێکتەرێ هەم بەگەڕنەخستنی ئەم بەشەی کە پێڵن با بڵێن وەرەقی زەخت کە هەمانە ئەمە یەکەم خاڵ و خاڵێکی زۆر استراتیژیکە لە مەژوودا هەیە هۆکاری دروست نەبووین دەوڵەتیش بەشێکی بۆ ئەم چەمکەی لە گێڕنەوە کە ئێمە یەکگرتوو نەبووین لە ڕووی استراتیژیەوە تەوزیع ئەدوارمانە بە خاڵی دووەم لە هەر مۆقعێک لە مۆقعەکان لە هەر پارچێک لە پارچەکان دایمان ینی جۆرێک لە ئیغرایی لەلایەن هەندێک حزب دەرکەوتو کە ئەو پیوە ئەبێ ئەو مارەسەی ئەمنی قومی ئەم نەتەوەی بکا ئەمەش لێرە نابێتە متەکامل دایمان لە دنیادا حزبێک استراتیژی حزبێک ناتوانی خوێندنەوەیەکی گشتگیری بۆ بکەیت کە ئەوە هەموو جنگەکانی کۆمەلگاتە پێکەوت دەتوانێت هەموو مەعادلەکە لە خۆ بگری استعابی هەموو مەعادلەکەی بکە بۆی ئەم لە ڕوانگەی فکری خۆی لە ڕوانگەی باگراوند و تێڕوانین جیهانبینی خۆیەوە دەڕوانێتە بۆیە دایمەن گۆشەنیگایەک لەو یعنی ئاراستێک لە ئاراستەکان بێچارەسەر دەکرێت باقی ئاراستەکانی کە دەکەن فراغەوە کورد گەرچی کارتە ببوورە کارتە دەرەکیەکانی لە دەسانە بێ وەک قازیەکە لەوە گەورەتەیە بەڵام خۆ ڕێخستی ناوماری ئەمە گرنگی نقطەیە بەڕاسیۆنە ناوخۆیەکەی لەوە گرنگترە لەوانێت تۆ باسی میرنشینەکانت کرد خۆ لە سەردەمی بەدرخان پاشا مامەساش ئەزانێ بەڕێستان یعنی کە پەیمانێکی پیرۆز دێت بەشێکی زۆر لە میرنشینەکان کۆکاتۆ لەوانەیە حاڵی کورد لەو قۆناغا کە بۆ یەکبوون و
یک ریزی و استراتژی دل استا باشتر بوده که استا هست. باشه. آواه آواهی که پیوتی درد کرد یا خود کرد به یک نبی و باشه کی سرکی کی آشکانه کمالی کردی ناوخوی کردی درزانه. اینجا باید یک خال بود نمونه کی گرینگ برد برد جسته که من بینیم آنها. ل مرحله کی میجوی زور نزیک ل دوای داغی کردی کد ل آن عراق و. برلوا پیشتر لشخ کاتیگ ل بدایت یشت آکان کشور ل نیوان حزب کردستان کام بول پارتی باشور شری ناخواه بول نیوان لان سیاسی کار لشخ حکومت عراق توانی حکومت بعث توانی زور دوای مرحله کی عسکری و سیاسی زور گوره مسیطر بسر کردستان دار بالا دست بی بلام که برای کردستانی دروز بو توان را بشوی کی زور منظم بکمتهین خساره گورتین سرکوتن بدز به انتنات هم خاچ بس وحدتی تیابو وکاتی کی شرین خود روز بو سیر مان کرد چن لری کوملاتی سیاسی ابری پاشک شکرا وکاتی اتفاقی واشنگتن کرا حکومت کی گورت دروز بو چن گشکرنی ابری دروز بو کات عمل وک مرحله کی میجو راست هر کاتی کرد بل ام با من ما بس ملیرا ام وک نمونه کی نا من بس ملو شت جزئیانه نیکا بین دو حزب یا انا ما بس ملو استراتیجی کی نتوی پی صاحبه کنخشو نخش رگای استراتیجی ناسیونالیزمی کرد وقت ناسیونالیزم دارد. لمرحله زیاده کند ولی شون زیاده کند. سپاس کال جمع ما سکه مردم ماوی برنامه کم تواه بید. امی رو کد دو پرسیار لسر یعنی خوب شندان و خواه کانی گران کاری وقت حتمی که میجوی کرد لنا و چک دا. یعنی برای چه آینده اچین و آماده چهاروان اکری اگر با کرتی. در خوبی شدن کن هریمی کردستانی نگرتو تو هتام ساعت. تا بیکرتو تو استال بغداد ولی شرکانی تری عراق خوبی شدن هی و بته بته شرکانی ناراست تو جنوب. تو آن بله مسلور مادی او دبیر سونی کش شپولیم خوبی شدن نگرتو تو. آوانی در عراق ل ایران خوبی شدن ل هندل شرکان و جمجوال دستی پیا کردو ل کردستانی چو پیاو حوالانی که معجمن لیا ل ترکیه جولای چ خوبی شدنی و گرانکاری تازه نیه و کد جولای گتی بینی من کد بوی که هیا ریتم کابا رابی خوید در راه تشنجی سیاسیه تشنجی سیاسیه بلام نبوده لکردستان سوریه بزنین یعنی بابلین ترکیه هاتو تسر خد بو اویکا بناوی نوچه آرام و هاتو تا ناو کردستان روش آوا و سوریه تاییدی دکا و ملامیحی ام آینده هشتا من پیم وای روشن تر ببیتا و کایا اما اوکو کرد لروش آوا چند قضا دیگه معنی چیه بی؟ کوبندی آوانه آویکا دبی آگاداری آوی بین لارا بردودا گورانکاری جورا با گورینی دیزاین گورانکاری جورا با شوی حکم رانی زود در حدسی جورا درستی کردو. رقلا 2003 کروخا دیزاین کان دیزاینی سیاسی ام بستم آویا گورانکاری باشتریل درست بود. مثلا هریمی کردستان و کفدرالی بو به حالتشی امری واقعی اعترافی کراو. بگرینو بر را بردودا شریه کمی زیان و دو میزیانی پیزاینی جورا تر رویدا. میفهم وای امر را پرینانی که استالا ل ساعه کدایا آوی کردستانی سوریا پیوستی به وریایوش شاره چی زورتر هست چون که زور خرابه که است روسیا، آمریکا، حکمتی سوریا، ترکیه زورگ یک دنجیان هست با ام هنگامانی که دیها و انتو کل را بردودا ناکو چینی وان امانه در فتی چی هشت و با کر در فتی چی با معارضی سوریا اما خرابه یعنی انسان وکو پلانگ لما هنگاوه در ترسی راست تاکو اصلا زیانکانی زور بگوری در نکوتون ملام دتوانم بلام حضارکه دیبه زور تربیه بنسبت عراق و من پیشتریش و استاش اوام گوتوا امریکا سیاست امریکا لدوی 2003 و لعراق و دیوه پاسایی معنایی خوی لعراق در روش برش قلتر بکاته و بلان بد چی؟ بس شویگ لشیو کن لعراق به تفاش گردانی و که 2003 بوی که زندی امریکی با کجره و زیانی آبوری پیب که و بخرزی چی زورتر با استقرار نیتا گوره و نه شوی عراق هنده به هز بیتا و هنده به هز بیتا و که معادله چی گوره معمالی لگلاب که براستی بویا ام خوبی شاندانان لوانه گرانکاری چی دوزئی لشیوی کابینه حکومت عراق درست دکا بلان مرز نیه بیتا پاشا گردانی چی تواو بله کاک جبر درفتی که کردی شیم با بررسی و کوتاهی برنامه که گشتی که مبی لسر تعقیب لسر سکانی ما و سکامران یا کوی تو ورکانی برنامه. ولی پی ما به هم رشلاتی نارز لبردم ورسر خانو گرانی کی جوریه و پیوسته سرکدایتی سیاسی کوتنه باشته کی اداری بسیدی با معادله کی ساده نیروانه و پیوسته هر چیز دو سرکدایتی سیاسی کرد ل روانگو ل هوی اویکا پروشیان با آیندی ناوچکش که همه منی پیو بندیم گران کاری که حتمیه دگرد و ایرشی گرتو تو خوش گرت نوشرد نیه که زمان جلال ناو او بی بلام کردانوی گران کاری کانی عراق و ایران و سوریه توی کل سر آیندی کرد روز بی بوی لانی که مردی سایکولوژی و کاریگری کات پیست کرد هر چیز زوا نقش رگایی که عقلانه واقعانه دابرجه بوی بتوانه لم معادله با آسانی با
سرکەوتوویت لێ دەرباس بێت. بەڵێ زۆر سوپاس بۆ کاک جەبار میرزا ڕۆستەمی سکرتێری پارتی نەتەوەی کوردستان، سوپاس بۆ مامۆستا کامەران بابانزادە توێژەر لە مێژووی هاوچەرخی کورد، سوپاسانەکەم بۆ ئەم دەرفەتە کە بۆ ئێمەتان ڕەخسان. سوپاس بۆ زەناویشت. بەڵێ بینەرانی بەڕێز و خۆشەویست بم شێوەیە هاتمە کۆتایی بەرنامەکە بەر لەوەی ماڵاوایی بکەین دەمەوێت لێرەوە سوپاسی ناوەندی ڕۆشنبیری ڕەهەند کەم کە ئەم شوێنەی بۆ دابینکردن بۆ قسەکردن و لەسەر یا گفتوگویکی معریفی لەسەر خۆپیشاندانەکان یا ڕووداوەکانی کوردستان لە ئێستا و لە ڕابردووە و هەر سوپاس بۆ هەردوو برای بەڕێزم کاک ڕێبوار حامید و کاک کۆسار پەیوەند کە توانیان یاخود وێنەکان لە ڕێگەی شاشەکانی ئەوانەوە لە ڕێگەی زوومی کامێرەکانی ئەوانەوە ئاگوازرێتەوە بۆ ماڵەکانتان. دووبارە سوپاس بۆ ئەوەی بەڕێزیش کە تاوەکو ئێستا دانیشتن بە دیار بەرنامەکەمانەوە. کاتێکی خۆش بۆ هەمووی. Thank you.